ڕۆژی شەما 2010 دەی 2023 مامۆستا علی باپیر سروچی کۆمەڵی دادگەری کوردستان بە یاوەری شاناندێکی ئەنجومنی باڵاو مەڵبندی ڕانیەی کۆمەڵ ناحەی سروچاو و دۆڵی خۆشناوەتی بەسەر کردەوە و تایدا ژمارەیە کۆبنەوە و دیدار و سەردانی کۆمەڵایەتی ئەنجامدا لە دەستپێکی سەردانەکەیدا مامسا علی باپیر سەردانی لقی سرروچاوی دەستگای ڕۆشە بیری نووری حکمە کردو لەلایەن بەرپرس و مامۆستایانەوە پێشوازی کران. لا داشتنەکەدا مامۆسا عەلیباپیر وێ ڕایدەستخۆشی لە کارجێڕ و مامۆستایان و قوتابیانی دەستگای نووری حکما تەکی لاسەر گرینجی و کاریگەری ژیان لا خزمت قورئانی مەزدا کردەوە و تیشتی خستە سەرربەررهەمەکانی ئاوێتە بوون لاگەڵ قورئاندا، هەر لە ناحەی سەر و چاوە مامەسا عەلی باپیر پێشوازی لا ژمارەیەک مامۆستای ئاینی سنوورەکە کرد لا دانشنیێکدا لەگەڵ زانایندا، ماۆوسعی باپی ڕۆڵی گرنگ و یەگلاکەرەوەی زانانی لا زیند و هێشنەوەی پیامی ئیسلام و پبندی خەڵک با ئاینی ئیسلامەوە و بربڵاوی دروشمە ئاینەکان لا نێو کۆمەلگادا خستە ڕ و تیشتی خستە سەرواقعەی دژواری ئستی عمەتی ئیسلام و ناڕەحەتە جۆرا و جۆرەکانیان و قرسی و کاریگەری ئەرکی مامۆوسان و مشور خواردنی ئاینی ئیسلام لە مواقععاددا هەر لە چوارچەوەی سەردانەکەیدا بۆ سنوورەکە مامسا عەلیباپیر لا ناحی بالیسان بەجییا سەردانی هەریەکە لە مەدسە و حجرەی مامسا مەلا ڕزگار مححموود و مامسا مەلا محەممەد ڕەمەزان بالیسانی کردو لەلایەن ژمارەیە لە مامۆستانیان و قوتابیان و فەقیان پێشوازی کران هەروەها لا گووندی بێراوە مامسە علیباپیر سەردانی و حوزەی بێراوەی کردو لالایەن مامسا مەلاکە ماللو سووو ژمارەیەک لە مامستانیان و فەقیانەوە پێشوازی کران. مامۆسا علی باپیر سەرباری دەستخۆشی لە مامۆسان و فەقیان گوتی حزرەکان جێگای شانازیمانن لا ڕابردوودا ڕۆڵی گەوریان بینیوە لە پەرپدانانی خوێندەواری و بزافی ڕۆشن بیری گەلی کورد و پێگەیندنی سەدان کەڵەزاننا و شاعیری هەڵکەوتە و ێدوایە بەڕەچاوکردنی هەڵ و مەزی ئێستا بەردەوام بن لا پێگەاندنی مامۆستان و مەشخەلدارانی ڕێگای بانگواز و پەروەەردا. لە درێژەی چاڵەچەکانیدا هەر لا گووندی بێراوە مامسا علی باپیر سەردانی خانەوادەی شەهید ڕشاد عبدوڵای کرد هەروەها مامسا علی باپیر و وفت یاوەری سەردانی گووندی مێرگەسەران کردو هەریەکە لا مامحەزی علی حەمەد و دایکی شەهید مەلا عباس حەمەد و ڕووبارایی بەسەر کردەوە هاوکات مامسا علی باپیر ناحی سەر وچاوی بەسەر کردەوە سەردانی هەریەکە لا مامۆستا عبدلحەمد محەممەد ففتعول الله هەرتەلی و حاج عبدله جحفەر و مام غەفور بناوەی و کاگ عبدله حس بۆڵی کرد هەروەها مامسا علی باپیر سەردانی ئۆدوگایش کارتەشی کرد و سەدانی هەریەکە لا مام حزی مسلەف حزی خیدری هەرتلی و شێخ مححەممەد دەراشایی و مام حەسەن بەج کرد لە سرجەم دیدارەکانیدا مامسا علی باپیر وێ ڕایزای خێر بۆ شەهیددان و هەواڵ پرسینی خانەوادەکانیان و سەردانی کردنیان، تیشتی خسە سەرگەورەی و ڕۆڵی شەهیددان لە بەردەوامی و درێژەدان با کار و باننگوازی ئیسلامی، هەروەها باسی گرینجی و پێگەی خێرزانی لا ڕیاڵی کۆمەڵایەتیدا کردو، ڕۆڵی گوندەکانی لە هێشنەوەی ڕەسەناەتی کۆمەلگادا بەرز نرخاند.